کەناڵە ئاسمانیە کوردیەکانم با بڵێن هەڵسەنگاند لە بەرزکردنەوەی ئاستی هۆشیاری تەندروستی قوتابیانی زانکۆ. ئەو کات یەکێک لە دەرەنجامەکان ئەوە بوو کە قوتابیانی زانکۆ لە پاڵ ئەوەی کە بایەخ بە کەناڵە ئاسمانیەکان دەدەن بۆ وەرگرتنی زانیاری تەندروستی و بۆ بەرزکردنەوەی ئاستی هۆشیاری تەندروستیان لە هەمان کاتدا ڕێژەیەکی زۆریشیان بایەخ بەوە دەدەن کە لە ڕێگەی سۆشیال میدیاوە ئەو زانیاریە تەندروستیانە بەدەست بهێنن و ئاستی هۆشیاری تەندروستی خۆیانی پێ بەرز بکەنەوە. بۆیە یەکێک لە ڕاسپاردەکانم ئەوە بوو کە توێژەرانی دوای خۆم یان قوتابیانی دوای خۆم جگە لە کەناڵە ئاسمانیە کوردیەکان ئامرازێکی دیکە هەڵبژێرن بۆ ئەوەی توێژینەوەی لەسەر بکەن لە و هەڵسەنگاندن بۆ ڕۆڵی ئەو ئامرازە بکەن لە بەرزکردنەوەی ئاستی هۆشیاری تەندروستی قوتابیانی زانکۆ یان تاکەکانی کۆمەڵگە بەگشتی. بۆیە لەو با بڵێن لەسەر ئەو بنەمایە ئەو ناونیشانەمان هەڵبژارد و ڕۆڵی فەیسبووکمان هەڵسەنگاندنمان بۆ ڕۆڵی فەیسبوک کرد بۆ ئەوەی کە بزانین ئایا فەیسبوک چ ڕۆڵێکی هەیە لە بەرزکردنەوەی ئاستی هۆشیاری تەندروستی قوتابیانی زانکۆ. کێشەی توێژینەوەکەمان دەکرێت لە چەند خاڵێکدا بخەینە ڕوو. خاڵی یەکەم بریتیە لەوەی کە ئایا قوتابیانی زانکۆ بایەخ بەو زانیاریە تەندروستیانە دەدەن کە لە سەکۆی فەیسبوک بەدەستی دەهێنن یان با بڵێن بڵاو دەکرێتەوە. هەروەها دامەزراوە میدیاییەکان تا چەند لە ڕێگەی سەکۆی فەیسبوکەوە کاریان بۆ بڵاوکردنەوەی هۆشیاری تەندروستی کردووە، واتە لە پاڵ ئەو ئامرازانەی دیکە وەکو تەلەفزیۆن، وەکو ڕادیۆ، وەکو سەکۆیەکانی دیکە تا چەند تۆڕە کۆمەڵایەتیەکانیان بەگشتی بەکارهێناوە بە تایبەتیش فەیسبوک. هەروەها خاڵێکی دیکە بریتە لەوەی کە ئایا قوتابیانی زانکۆ متمانەیان بەو زانیارە تەندروستیانە هەیە کە لە ڕێگەی پلاتفۆرم و سەکۆی فەیسبوکەوە بەدەستی دەهێنن؟ هەروەها ئایا زانیاریە تەندروستیەکان ڕۆڵیان هەیە لە بڵاوکردنەوەی هۆشیاری تەندروستی با بڵێن کە لە فەیسبوک بڵاو دەکرێتەوە ئایا ڕۆڵیان هەیە ئەوە بریتی بوو لە کێشەی توێژینەوەکەمان ئامانجەکانی توێژینەوە بریتە لەوەی کە زانینی تایبەتمەندیەکانی بابەتە تەندروستیەکان لە ڕێگەی فەیسبوک واتە بزانین ئایا تایبەتمەندی ئەو بابەتە تەندروستیانە چییە کە لە تۆڕی کۆمەڵاتی فەیسبوک بڵاو دەکرێتەوە هەروەها دەرخستنی ئاستی هۆشیاری تەندروستی قوتابیانی زانکۆ بزانین ئایا قوتابیانی زانکۆ ئاستی هۆشیاریان لە چ ئاستێکدایە و ئایا لە ڕێگەی فەیسبوکەوە چ گۆڕانکارێک لە ئاستی هۆشیاری تەندروستیان دروست بووە. هەروەها زانین و پیشاندانی ئاستی پشتبەستن و تێگەیشتنی قوتابیانی زانکۆ لە بابەتە تەندروستیەکان لە ڕێگەی فەیسبوک. دەستنیشانکردنی گرنگترین ئەو ڕۆڵەی کە فەیسبوک لە بەرزکردنەوەی ئاستی هۆشیاری تەندروستی قوتابیانی زانکۆ دروستی کردووە کە ئەوە ئامانجە سەرەکیەکەمانە. ڕێبازی توێژینەوە لەو توێژینەوەمان ئێمە توێژینەوەکەمان توێژینەوەیەکی وەسفییە، هەروەها ڕێبازی ڕووپێویمان بەکارهێناوە کە ڕێبازێکی با بڵێن زۆر گونجاوە لە بۆ ئەنجامدانی توێژینەوە لە بواری زانستە مرۆڤایەتیەکان بە شێوەیەکی گشتی. کۆمەڵگە و سامپڵی توێژینەوەکەمان بریتیە لە کۆمەڵگەی توێژینەوەکەمان بریتیە لە قوتابیانی زانکۆی سەڵاحەدین هەروەها سامپڵی توێژینەوەکەشمان یان با بڵێن مشتی توێژینەوەکەمان لە ڕێگەی سامپڵی مەبەستدارەوە کە لە ڕێگەی کە لە چوار کۆلێژی جیاواز لە سەر زانکۆی سەڵاحەدین لە ڕێگەی دابەشکردنی 300 فۆڕم بەسەر ئەو بەرتوێژانە یان با بڵێن بەسەر ئەو سامپڵەی کە هەڵمانبژاردووە دابەشمان کردووە. هەروەها بوارەکانی توێژینەوە، بواری مرۆیی، فۆڕمی ڕاپرسیمان بە شێوەی ئەلیکترۆنی و بە شێوەی کاغەز بەسەر ئەو بەرتوێژانە دابەش کردووە کە گوتمان لە چوار کۆلێژی زانکۆی سەڵاحەدین پێکهاتوون. بواری کات توێژینەوەکەم توێژینەوەکەمان لە ماوەی یەکی شوباتی 2024 تاوەکو دەی ئازاری 2024 دەگرێتەوە. بواری شوێن قوتابیانی زانکۆی سەڵاحەدینە لە شاری هەولێر. دێینە سەر دەرەنجامەکانی توێژینەوە. دوای وەرگرتن و با بڵێین وەرگرتنی دوای پڕکردنەوەی فۆرمەکان و شیکردنەوەی داتا و زانیارییەکان بەو دەرەنجامانە گەیشتوین. یەکەمیان بریتییە لەوەی کە پەیوەندییەکی ئەرێنی هەیە لە نێوان فەیسبووک و هۆشیاری تەندروستی، بە جۆرێک کە فەیسبووک. ئامرازێکی گونجاوە بۆ بەکارهێنان لە بواری هۆشیاری تەندروستیدا. هەروەها ئەو گرتە ڤیدیۆیە تەندروستیانەی کە لە ڕێگەی فەیسبووکەوە بڵاو دەکرێنەوە، ڕۆڵی گەورە و کاریگەریان هەیە لە بەرزکردنەوەی ئاستی هۆشیاری تەندروستی قوتابیانی زانکۆ. قوتابیان ئەو زانیاریانە ئەو زانیاریە تەندروستیانەی لە فەیسبووک دەستیان دەکەوێت لە ناتوانن لە سەرچاوەکانی دیکەوە بەدەستی بێنن. واتە ئەوەی کە زۆر کاریگەری هەیە لە لەنێو تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک بریتیە لەو گرتە ڤیدیۆیانەی کە بڵاو دەکرێتەوە، ئەو گرتە ڤیدیۆیانەی کە زانیاری تەندروستیان تیایە چ لە ڕێگەی پزیشکانەوە یان لە ڕێگەی بەرنامە تەندروستیەکانەوە وەکو چاوپێکەوتن کە زۆر جاران بەشێک لە چاوپێکەوتنەکە cut دەکرێت واتە چاوپێکەوتنەکە ڕەنگە خۆی سعاتێک بێ بەڵام ڤیدیۆ یەک خولەکی و دوو خولەکی لێ دەبڕدرێ و cut دەکرێت و لە پلاتفۆرمی فەیسبووک بڵاو دەکرێتەوە کە ئەوە کاریگەریەکی زۆر زۆری هەیە و sample ی توێژینەوەکەمان پێیان وابووە کە ئەو زانیاریانەی لە ڕێگەی ئەو گرتە ڤیدیۆیانە دەستیان دەکەوێت لە سەرچاوەکانی دیکەوە ناتوانن ناتوانن بەدەستی بێنن. خاڵێکی دیکە لە دەرەنجامەکان بریتیە لەوەی کە تایبەتمەندی خێرایی بڵاوکردنەوەی زانیاریە تەندروستیەکان لە نێو فەیسبووکدا هۆکارێکی سەرەکی و کاریگەرە بۆ بەرزکردنەوەی ئاستی هۆشیاری تەندروستی قوتابیانی زانکۆ. هەروەها sample ی توێژینەوە یان با بڵێن مشتی توێژینەوە بەهۆی ئەو زانیارە تەندروستیانە کە لە ڕێگەی فەیسبوکەوە بەدەستی دەهێنن دەتوانن چارەسەری بەشێک لە گرفتە تەندروستیەکانیان بکەن یان ئەو کێشە و گرفتانەی کە لە ڕووی تەندروستیەوە تووشیان دەبێت دەتوانن چارەسەری بەشێکیان بکەن. خاڵێکی دیکە لە دەرەنجامەکان بریتییە لەوەی کە زانیارییە تەندروستییە بەدەستهاتووەکان لە ڕێگەی فەیسبووکەوە هۆکارێکی کاریگەرە بۆ گۆڕانکاری لە بیرکردنەوە و ڕەفتار و شێوازی ژیانی مشتی توێژینەوەکە یان با بڵێین قوتابیانی زانکۆ بە گشتی. هەروەها مشتی توێژینەوەکە ئەو زانیاریە تەندروستیانەی کە لە ڕێگەی فەیسبووکەوە بەدەستی دەهێنن بە شێواز و ڕێگەی جیاواز بۆ هاوڕێکانیان دەنێرن و هاوبەشی پێدەکەن واتە ئەو زانیاریانەی کە لە ڕێگەی فەیسبووکەوە وەری دەگرن تەنها لای خۆیان نایهێڵنەوە یان تەنها بۆ بەرزکردنەوەی ئاستی هۆشیاری تەندروستی خۆیان سوودی لێ نابینن بەڵکو بە شێواز و بە ڕێگەی جیاواز بۆ هاوڕێکانیان دەنێرن share ی دەکەن بۆ ئەو هاوڕیانەی کە لە ڕێگەی فەیسبوک و لە ڕێگەی پلاتفۆرمەکانی دیکەوە پەیوەندی و کۆنتاکتیان هەیە. دێنە سەر پێشنیازەکانی توێژینەوە پێشنیاز دەکەین بۆ دامەزراوە میدیاییەکان بۆ بڵاوکردنەوەی زانیاری و هۆشیاری تەندروستی زیاتر بایەخ بە سەکۆی فەیسبوک بدەن کە کاریگەریی زۆری هەیە لێرەدا مەبەستمان لە دامەزراوە میدیاییەکان هەموو ئەو دامەزراوە میدیایانەی کە جگە لە با بڵێن بەکارهێنانی social media یان با بڵێن میدیای نوێ بەڵکو دامەزراوەی گەورەن ئەوانەی کە با بڵێن کەناڵی ئاسمانی لە پاڵەوەدا page و وێبسایتیان هەیە هەروەها ئەو دامەزراوانەش کە تەنها پێک هاتوون لە page ەکان و لە وێبسایتەکان ئەوانە زیاتر بایەخ بە فەیسبوک بدەن و بابەتە تەندروستیەکانیان لەو سەکۆیە بڵاو بکەنەوە. هەروەها وەزارەت و دامەزراوە تەندروستیەکان زیاتر بایەخ بە بڵاوکردنەوەی زانیاری و هۆشیاری تەندروستی بدەن لە ڕێگەی سەکۆ جیاوازەکانی تۆڕی کۆمەڵایەتی بە گشتی و تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک بە تایبەتی. واتە ئەو کاریگەری و ئەو گرنگیەی کە لە social media دا هەیە لە بۆ بڵاوکردنەوەی هۆشیاری تەندروستی ڕەنگە بە ڕێگا جیاوازەکانی دیکە ئەو کاریگەری و ئەو ئەو ڕۆڵەی نەبێ. واتە گەنجان بە گشتی و قوتابیانی زانکۆ بە تایبەت لە ڕێگەی پلاتفۆرمە جیاوازەکانی social media وە زیاتر کاریگەریان لەسەر دروست دەکرێت و زیاتر دەتوانن ئەو زانیاریە تەندروستیانە وەربگرن کە دامەزراوە تەندروستیەکان بڵاوی دەکەنەوە. هەروەها زانکۆکان هێڵی ئینتەرنێتی بە خۆڕایی بۆ سەرجەم قوتابیان دابین بکەن بۆ ئەوەی زیاتر سوودمەند بن لە زانیاریە تەندروستیەکان و بەرزبوونەوەی زیاتری ئاستی هۆشیاری تەندروستیان. واتە ڕێگایەکی دیکە بۆ ئەوەی کە قوتابیانی زانکۆ زیاتر سوود لە زانیاریە تەندروستیەکان وەربگرن ئەوەیە کە وەزارەت یان با بڵێن زانکۆکان هێڵی ئینتەرنێتی بە خۆڕاییان بۆ دابین بکەن. دامەزراوە میدیایەکان بۆ بڵاوکردنەوەی زانیاریە تەندروستیەکان زیاتر بایەخ بە بڵاوکردنەوەی گرتە ڤیدیۆیەکان بدەن چونکە وەک لە دەرەنجامەکانی توێژینەوەکە دەردەکەوێت گرتە ڤیدیۆیەکان ڕۆڵێکی بەرچاویان لە بەرزکردنەوەی ئاستی هۆشیاری تەندروستی قوتابیانی زانکۆدا هەیە. دامەزراوە میدیایی و تەندروستییەکان زیاتر ئەو بابەتە تەندروستیانە بڵاوبکەنەوە کە هەوڵی گۆڕینی بیرکردنەوە و ڕەفتاری نادروستی تەندروستی دەدەن و کاریگەریان لەسەر شێوازی ژیانی تاکەکان دەبێت. زۆر بە خێرایی باس لە ڕاسپاردەکانیش دەکەم و دواتر. بەس بەس ڕاسپاردەکان دوسێ خاڵ. توێژەران چەند ڕاسپاردەیەک بۆ بۆ توێژەرانی دیکە و ناوەندە ئەکادیمییەکان دەخەنە ڕوو، یەکەمیان بریتییە لە ئەنجامدانی توێژینەوەی زانستی دەربارەی ڕۆڵی ئامرازەکانی دیکەی ڕاگەیاندن لە بەرزکردنەوەی ئاستی هۆشیاری تەندروستی قوتابیانی زانکۆ. لێرەدا زیاتر مەبەستمان لە پلاتفۆرمە پلاتفۆرمەکانی دیکەی سۆشیال میدیایە. وەکو باسم کرد لە سەرەتا خۆم لەسەر تەلەڤزیۆن یان با بڵێن کەناڵ ئاسمانییەکان لە ساڵی 2014 توێژینەوەم ئەنجامدایە. هەروەها ئەنجامدانی توێژینەوەی زانستی دەربارەی ڕۆڵی فەیسبووک و سەکۆکانی دیکەی تۆڕە کۆمەڵایەتییەکان لە بەرزکردنەوەی ئاستی هۆشیاری تەندروستی چین و توێژەکانی دیکەی کۆمەڵگە، واتە sample و کۆمەڵگەی توێژینەوەکە بگۆڕن. هەروەها ئەنجامدانی توێژینەوەی زانستی دەربارەی پێکهاتە و گرنگی ناوەڕۆکی بابەت و بەرهەمە تەندروستییە بڵاوکراوەکانی نێو تۆڕە کۆمەڵایەتییەکان بە گشتی و تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک بە تایبەتی.